مامۆستایانی ئاینی بەشداربووی ڤیسیڤاڵی مهر لە شاری کەرکووک ستایشی ڕۆڵی ئەنجامدەرانی یەکەم ڤیسیڤاڵی لەو شێوەیە لە شارەکەیان دەکەن و ئەنجامدانی ئەو جۆرە چالاکیانە بە گرنگ و پێویست دەزانن. بسم الله الرحمن الرحیم. شکر بۆ خوا دڵمان خۆش بوو ئاسوودە بووین ڕاستی بوونی ئەم جۆرە فستیڤاڵانە بۆ قورئانی عەظیم و قورئانی پڕ لە نور و بەرەکەت نیشانی ئەوەیە ئینشاء الله ئەم میلەتە هوشیارە و ئەبێتە مای خێر و بەرەکەت و بژانەوەیکی باش لە کەرکووکە. ڕاستی ئەمە دەستخۆشیەکەین لە هەموو ئەو کەسانێک کە ئەم فستیڤاڵان ڕێخست دوعای بەرەکەتیان بۆکەین. گرنگێکی زۆر گەورەی هەیە چونکە بەڕاستی خەڵکێکی زۆر عاشقی قورئانە بێ، قورئانی بیرەکەوێتەوە، حەزەکە بێتەوە جۆ لە قورئان بگرێت. لەبەرەوە ئەم کارانە کارێکی پڕ لە خێرن، پڕ لە بەرەکەتن، دەستخۆشیەکەین لە هەموو خوشک و برایانەی کە پێوە ماندوو بوون و مبارەک بێت لە هەموو شاری کەرکووک. بەڵێ ئەم جۆرە فستیڤاڵانە فستیڤاڵی قورئان بەم حەجم و بۆ گەورەیە لە شارێک وەکو شاری کەرکووک زۆر گرنگە بۆ گەنجان، چونکە ئێمە گەنجان کە زۆر جار ئامۆژگاریانەکەین دوورکەونە لە کۆمەڵێک بابەتی نەشیا و لە تۆڕە کۆمەڵاتیەکان نەچن بۆ کۆمەڵێک کۆنسێرتی خراپ، بەڵام ئەبێ بەدیلمان هەبێ. کاتێک ئەبینین کۆمەڵێک قورئان خوێنی دەنگخۆش کەلامی خوا تەبارەک تەعالا زۆر بە جوانی ئەخێننەوە، خەڵکێکی بەم جۆرە خەڵکێکی زۆری شاری کەرکووک لێرە ئامادەیە ئەمە خۆی بۆ خۆی بەدیلێکە، کارێکی باشە پێویستە بۆ گەنجان. دواتر ئێمە قورئانی پیرۆز لەوە کۆ نەبووەتەوە مسابقەی قورئان بکەن ویان فستیڤاڵ بکەین، وا ئەیبینین ئەمانە هەموو ڕێخۆشکەرێکە بۆ گەڕانەوەی حکمی قورئان و بۆ ڕاکێشانی دڵی ئەو گەنجانە بەرەو قورئان جارێکی دیکە. بۆ یەکەم جار لە شاری کەرکووک ناوەندی کەرکووکی ڕێکخراوی قوتابیانی کوردستان ڤیسیڤاڵی مهری بۆ خوێندنەوەی قورئانی پیرۆز ڕێکخست و ژمارەیە قورئان خوێنی دەنگخۆشی نێوخۆیی و نێودەوڵەتی تیایدا ئامادە بوون. بەڕێوەبەری وەقفی سونی لە کەرکووک دەڵێت هاوکاری و پاڵپشتی هەموو کارێک دەکەین خزمەت بە قورئانی پیرۆز و ئیسلام بکات. ئینشاءڵڵا لە داهاتووە ئێمە خۆمان هەر پێمان خۆشە لەم جۆرە فستیڤاڵانە نەدووە بێ، قورئان خوێندن بێ، بکرێ بە هەمانگی لەگەڵ وەقفی سونی کەرکووکە. بەڵام ئەمە شەر هاتوونەتە لای ئێمە، حتمما موافقەیەکیان هەیە، پێمەشمان خۆش بوو، بەڵام هەر کەسێک و ئەتوانێت لە ڕێگای خۆی و ئیش بکە. ئێمەش دەستخۆشییان لێکەین، سەرکەوتوو بوون ئینشاءڵڵا خۆی گەورە موفەقیان کرد. جگە لە پرۆژەی ناوازەی فستیڤاڵی مهر ناوەندی کەرکووکی ڕێکخراوی قوتابیانی کوردستان خاوەنی دەیان چالاکی ئاینی و پیشەیی دیکەیە لە شارەکە. هەوڵی زیاتریش دەدرێت بۆ داهاتوو ئەم جۆرە پرۆژانە زیاتر و فراوانتر بکرێت. چیانوری کەناڵی پەیام، کەرکووک.